قەیرانی دارایی بەتەنیا پرۆژەکانی حکوومەتی هەرێمی کوردستانی پەک نەخستووە. کاریگەری قەیران بۆ تەواوکاری جێبەجێنەکردنی بڕیارەکانی حکوومەتی هەرێمی کوردستان ئەوەتا بەڕێوەبەری شارەوانیەکانی گرمیان نایشارێتەوە کە بە هۆکاری قەیرانی دارایەوە زیاتر لە دوو مانگە نەتوانراوە شارەوانێکی سنووری داریی گرمیان بخرێتە سەر پارێزگای هەڵەبجە. تا ئێستا شارەوانی بەمۆ هەر لەسەر بەڕێوەبەرایەتی شارەوانەکانی گرمانە چونکە ئێمە ڕاستە ئەو بڕیارە دەرچوانە بەڵام ئەو بڕیارە لە ئەرزی واقعە تەنفیسکردنی شتێکی ئاسان نییە. مەسەل بۆ نمونە گەر تۆ شارەوانی ئەنفکاکە پێویستە یەکێتر لەوێ بەڕێوەبەرایەتی گشتی هەبێت ئەو شارەوانیە بچێتە سەر ئەوێ ئەو بەڕێوەبەرایەتی گشتی بودجێی هەبێ و بەڕێوەبەرایەتی گشتی ئامێری هەبێ و بەڕێوەبەرایەتێک توانای ئەوەی هەبێت کە ئیداریی شارەوانیەک بدات چونکە منطقەیە گەوانە. بەڕاستی ئێستا ئێمە ئەنفکاک شکێن لەوێ بودجیان نییە بۆیە تەرخانکرد چونکە تایسە ژمێر یاریوانیان تاوا نەبووە بۆیە تایسە لەسەر خۆمان ماوەتەوە. کاریگەری قەیران بۆ تەلەمپەرێک لەبەردەم چالاکی ڕۆشنبیریەکانی سنووری ئیدارەی گرمیان هاوکات جێگری سەرپەرشتیاری ئیدارەی گرمیانیش ئاماژە بۆ دەکا کە بە هۆکاری قەیرانی دارایەوە لە ١٩٥ پرۆژەکانیان وەستاوە. لە گرمیانە ئێمە پێنج بەڕێوەبەرایەتی گەورەمان هەڵوەشاوەتەوە کراوە بە بەش بچوو کراوەتەوە و بە هیچ شێوازێک نەسریان نەماوە و بڕێکی زۆر بچووک و کەم لەو نەسریان هاتۆتە لای بەڕێوەبەرایەتیمان. ئەمە ڕاستەوخۆ کاریگەری نەرێنی کردوتە سەر و کار و چالاکیەکانمان بە تایبەتی لە دەڤارەکانی دەرەوەی کەلار لە دووسخورمات و خانەقین و کفری و هەروەها کاریگەری کردوتە سەر پلانەکانمان ستراتیژیەکانمان. ئێستا ئەتوانم بڵێم زیاتر لە ١٩٥ پرۆژەکان بۆ سەرەوە وەستاوە بە هۆکاری قەیرانی دارایی. لە دەرەنجامی ئەم راپۆرتە دەگەینە ئەو باوەڕەی کە حکوومەتی هەرێمی کوردستان بۆتە حکوومەتێکی دەستەوەستان لە ئاستی چارەسەرکردنی قەیرانەکان ئەوەشی کە باجی بێ پلانی حکوومەت دەدا تەنیا هاوڵاتیانی سڤیلە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.